فیلمی ئەمڕۆمان باس لە چیرۆکی خۆشەویستی نێوان مامۆستا و قوتابیەک دەکات کە چۆن قوتابیەکە دەکەوێتە داوی خۆشەویستی لەگەڵ مامۆستاکەی خۆی کە وەک باوکی وایە. با دەست پێ بکەین. فیلمەکە بە کایرۆ دەست پێ دەکات کە هەرزەکارێکە بە تەنیا لە ماڵە فراوانەکەی دایک و باوکیدا لە لادێیەکی ئارام لە ویلایەتی تێنسی دەژی. دایک و باوکی کە هەردووکیان پارێزەری دیارن، زۆر جار بەهۆی کارەکانیانەوە کایرۆ بەجێ دەهێڵن. هەموو بەیانییەک پێڵاوی بەرز و تەنوورە کورتە دڵخوازەکەی لەبەر دەکات و لە ڕێگای بۆ قوتابخانەدا بەناو دارستانەکاندا دەڕوات، خۆی بە دنیا ناگۆڕێتەوە. لە قوتابخانە، بەڕێز جۆناسان میلەری مامۆستا لە پۆلدا چاوەڕێی دەکات. مامۆستاکە خەونی بوون بە نووسەرێکی بەناوبانگ دەبینێت کە هێشتا بەدی نەهاتووە. بۆ کایرۆ، جۆناسان زیاترە لە مامۆستایەک، بەڵکو وەک باوکێکە بۆی. هەرچەندە ئەو کچە خۆشەویستێکی بچووکی لەسەری هەیە. زۆر جار کایرۆ پێش هاوتەمەنەکانی دەگاتە پۆل، بەیانییەک جۆناسان دەستخۆشی لێ دەکات کە لە کاتی خۆیدا دەگات و هانی دەدات کە دەست بە خوێندنەوەی کتێبەکانەوە بگرێت. کایرۆ سەرسامی دەکات و ئاشکرای دەکات کە پێشتر هەر دوانزە کتێبەکەی خوێندۆتەوە. گفتوگۆیان دەگۆڕێت بۆ باسێک سەبارەت بە ئەدەب کە عەقڵی تیژی ئەو کچە پیشان دەدات. هەر کە قسەکانیان قووڵتر دەبێتەوە، وینی هاوڕێی کایرۆ کە هەمیشە باسی نمرەکانی دەکات، خۆی نیشان دەدات. وینی کایرۆ ڕادەکێشێت بۆ کافتریاکە و جۆناسان بە تەنیا جێدەهێڵێت. جۆناسان چاوێک لە کتێبەکانی سەر مێزەکەی دەکات. لەو کاتەدا بۆریسی هاوڕێی دەچێتە ژوورەوە. بۆریس بە بینینی یەکێک لە کتێبەکان گاڵتە بە جۆناسان دەکات و بە دەنگی بەرز کتێبەکە دەخوێنێتەوە تا جۆناسان تەریق ببێتەوە. پاشان بۆریس سەرنجی شتێکی چاوەڕوان نەکراو دەدات. کە کۆپییەکی یەکێک لە کتێبە بڵاوکراوەکانی جۆناسان لەناو کتێبەکانی کایرۆدایە. جۆناسان بە تەواوی سەری دەسوڕمێت. دواتر لەو ئێوارەیەدا جۆناسان دەگەڕێتەوە ماڵەوە و دەبینێت پیاتریسی هاوسەرەکەی وەک هەمیشە سەرقاڵە بە کۆمپیوتەرەکەیەوە. جۆناسان هەوڵدەدات گفتوگۆیەک دەستپێبکات، بە تامەزرۆییەوە باسی ئەوە دەکات کە خوێندکارێکی سەرسامە بە کتێبەکانی، بەڵام بیاتریس زۆر گرنگی بە بابەتەکە نادات. زۆر سەرقاڵی ئەرکەکانی خۆیەتی، هەر کاتێک جۆناسان بیهەوێت دەستپێشخەری بکات بۆ ئەوەی لێی نزیک ببێتەوە، هاوکارێکی بیاتریس تەلەفۆنی بۆ دەکات و قسەکانیان پێ دەبڕێت. ڕۆژی دواتر جۆناسان بە بۆریس دەڵێت کە چۆن بە تەلەفۆنی زۆری هاوسەرەکەی جەویان تێکچووە. بۆریس وەک هەمیشە گاڵتە بە دۆخی دەکات و بە چەند قسەیەکی بێ بایەخ سەبارەت بە ژیانی خۆی سەرقاڵی دەکات. لە کاتی قسەکردنیاندا سەرنجی کایرۆ دەدەن کە لە دارستانەکانەوە دەردەچێت. جۆناسان کە هێشتا هەست بە بێتاقەتی دەکات، کایرۆ دوای لابردنی headphone ەکەی بە ئەدەبەوە زەردەخەنە دەکات. جۆناسان هەوڵ دەدات تۆزێک جەوی چاک ببێتەوە، گفتوگۆیەکی ئەدەبیانە لەگەڵ کایرۆ دەست پێ دەکات. لەم نێوەندەدا وینی لە بۆریس نزیک دەبێتەوە و وا خۆی نیشان دەدات کە بە هەڵە کەلوپەلەکانی لە نزیکەوە خستووەتە خوارەوە. وینی دەیهەوێت لە بۆریس نزیک ببێتەوە، لەناکاو کایرۆ دێت و وینی گفتوگۆکە دەگۆڕێت. بەڵام کایرۆ دەزانێت شتێکی نامۆ هەیە. وینی بیرۆکەیەکی شێتانە بە کایرۆ دەدات، ئەویش نزیکبوونەوەیەتی لە مامۆستا جۆناسان بۆ ئەوەی فێری نووسین بێت و ئیلهامی لێ وەربگرێت. کایرۆ سەری دەسوڕمێت و باسی جیاوازی تەمەنیان دەکات. وینی کە هەمیشە متمانەی بە خۆی هەیە، نیگەرانییەکانی دەڕەوێنێتەوە و دڵنیای دەکاتەوە کە باش دەبێت. تەنانەت ئاماژە بەوە دەکات کە ڕەنگە جۆناسان بە شێوەیەکی تر سەیری کایرۆ بکات. وینی پێشنیاری ئەوە دەکات کە کایرۆ ڕەنگە هەست بە ئاسوودەیی زیاتر بکات لە پەیوەندیکردن لەگەڵ کەسێکی گەورەتر. ڕوونی دەکاتەوە کە هاوبەشێکی پێگەیشتوو و بە ئەزموون دەتوانێت تێگەیشتن و ئەزموونێکی ئەرێنی پێشکەش بکات. سەرەتا کایرۆ هەست بە دوودڵی دەکات، بەڵام هاندانی وینی دەفعی دەکات. لە ڕۆژانی دواتردا کایرۆ زیاتر بیر لە جۆناسان دەکاتەوە. بیرکردنەوەکانی گەشە دەکات و تامەزرۆی شتێکی قووڵتر دەبێت. لە کاتی وانەدا چاوەکانی هەر لەسەر مامۆستاکەیە. ڕۆژێک جۆناسان بە وریاییەوە لێی نزیک دەبێتەوە و بە چرپە داوای لێ دەکات دوای جەڕەسەکە لە ئۆفیسەکەی چاوی پێی بکەوێت. جۆناسان خەریکی گفتوگۆیە لەگەڵ بۆریس و بانگهێشتی دەکات بۆ نانخواردنی ئێوارە. بۆریس قبوڵی دەکات و دەڕوات. کاتێک کایرۆ دێتە ژووری مامۆستا، لە ناوەڕاستی سەمادا جۆناسان دەگرێت. بە شەرمەزارییەوە مامۆستاکە پێدەکەنێت. ساتێکی خۆش بەیەکەوە بەسەر دەبەن. جۆناسان باس لەوە دەکات کە چەندە هاوڕێیەتییەکەیان بەرز دەنرخێنێت و بە نەرمی پرسیار لە ژیانی ماڵەوەی کایرۆ دەکات. جۆناسان ستایشی نووسینەکانی ئەم دواییەی کایرۆ دەکات کە سەرسامە بە توانای دەستەواژە تایبەتەکانی. جۆناسان داوای لێدەکات کە کورتە چیرۆکێک بنووسێت بە شێوازە دڵخوازەکەی ئەو، ئەگەر سەرکەوتوو بوو ئەوا دەری دەچوێنێت لەو سمستەرە. کایرۆ ئەو ئاڵنگارییە قبوڵ دەکات و یەکێک لە دێڕەکانی کتێبەکەی جۆناسان دەخوێنێتەوە. جۆناسان دڵخۆشە و دان بەوەدا دەنێت کە ئەو کتێبەی ئاماژەی پێکردووە یەکەم بەرهەمی چاپکراوی ئەو بووە، ئەمەش وایکردووە ئەو کتێبە لای ئەو تایبەت بێ. جۆناسان کایرۆ بانگهێشت دەکات بۆ ئەوەی لە کۆتایی هەفتەدا کۆببنەوە بۆ ئەوەی زیاتر بیرۆکەی چیرۆکەکەی تاوتوێ بکەن. لە شوێنی کۆبوونەوەکەدا جۆناسان بە دزییەوە لە پشتیەوە دێت و بەبێ ئاگاداری دێتە لای. ئەوان زەردەخەنە و قسە دەگۆڕنەوە. شاعیرێک بە ناوی ئیلیۆت نمایشێک دەکات و لەو کاتەدا جۆناسان بە وردی گوێی لێ دەگرێت. کایرۆ بەردەوام سەیری جۆناسان دەکات. دواتر پێکەوە ڕەخنە لە شیعری ئیلیۆت دەگرن و بیرۆکە و بۆچوون ئاڵوگۆڕ دەکەن. کایرۆ جگەرەیەک پێشکەش بە جۆناسان دەکات، ئەویش قبووڵی دەکات. دونیا عەکس بۆتەوە. تەلەبە مامۆستا فێری جگەرە کێشان دەکات. لە ڕۆژێکی نوێی خوێندندا، کایرۆ بڕیار دەدات جلێکی نوێ لەبەر بکات و قاوە بۆ بۆریس و جۆناسان دەهێنێت. تەنانەت جگەرەیەکیان لەگەڵدا بەش دەکات. دواتر کایرۆ بە وینی دەڵێت کە جۆناسان هیچ گرنگی بە خۆ جوانکردنەکەی نەداوە، بەڵام دەزانێت کە هەستی بە شتێک کردووە. لە یەکێک لە گفتوگۆکانیاندا، کایرۆ پلانی خۆی بۆ نووسینی چیرۆکەکەی بە شێوازی هێنری میلەر، نووسەری بەناوبانگ بە گەڕان بەدوای بابەتەکانی خۆشەویستی باس دەکات. جۆناسان سەرەتا دوودڵ دەبێت، نیگەرانە لەوەی هەڵبژاردنەکە کێشە لە قوتابخانەدا دروست بکات، بەڵام کایرۆ پێداگری دەکات. دوای هەندێک بیرکردنەوە، جۆناسان بڕیار دەدات متمانەی پێبکات و مۆڵەتی پێدەدات. لە کاتێکدا جۆناسان بیر لە بیرۆکەکانی دەکاتەوە، نامەیەکی لەلایەن هاوسەرەکەیەوە پێدەگات کە بانگهێشتی دەکات بۆ گەشتێکی کۆتایی هەفتە. جۆناسان بە بیرکردنەوە لە هاوسەرەکەی سەرقاڵ بووە، وتەکانی کایرۆ پەسەند دەکات بەبێ ئەوەی زۆر وردبینی بکاتەوە. دواتر کاتێک بەتەنیان، وینی گاڵتە بە کایرۆ دەکات و بە گاڵتەجاڕییەوە دەڵێت هەوڵی ڕازیکردنی پرۆفیسۆرەکەیان دەدات. کایرۆ بە قسەکانی هاوڕێکەی پێدەکەنێت. کایرۆ مۆبایلەکەی لێ ون بووە و بەردەوام تەلەفۆنی بۆ دەکات بەو هیوایەی کەسێک دۆزیبێتیەوە. کایرۆ سەری دەسوڕمێت کە دەنگی جۆناسان دەبیستێت، ڕوون دەبێتەوە کە بە هەڵە لەناو جانتاکەیدا بەجێی هێشتبوو. لەگەڵ قسەکردنیان، بیاتریس هاوسەری جۆناسان تا دێت توڕە دەبێت بەهۆی ئەوەی گەشتەکەیانی دواخستووە. جۆناسان لە هەوڵی هێورکردنەوەی هاوسەرەکەیدایە، جۆناسان مۆبایلەکەی کایرۆ دەگەڕێنێتەوە ماڵەکەی، بارانێکی زۆر بەخوڕ دەست پێدەکات، کاتێک دەگاتە ئەوێ دەبینێت کایرۆ لەناو بارانێکی زۆردا لە دەرەوەیە و جلێکی سەرنجڕاکێشی لەبەردایە، یەکتر دەبینن و ساتەکە ڕۆمانسی دەبێت و یەکتری لە باوەش دەگرن. دوای ئەوە جۆناسان بەردەوام بیر لە کایرۆ دەکاتەوە، لەناکاو کایرۆ بە ئیمەیڵێک چیرۆکی وەرزی خۆی بۆ دەنێرێت. بیاتریس بەردەوامە لە گلەییکردنی لە جۆناسان کە پشتگوێی دەخات، جۆناسان دەیهەوێت چیرۆکەکەی کایرۆ بە تەواوی بخوێنێتەوە و دەچێت چاپی دەکات، لەگەڵ خوێندنەوەیدا کایرۆ بەردەوام باسی وروژێنەری خۆی دەکات و جۆناسان دەچێتە ناو نووسینەکەوە. ڕۆژی دواتر کایرۆ بە جلوبەرگی وروژێنەرەوە دەگاتە پۆل، بەڵام هەڵسوکەوتی جۆناسان بەرامبەر بەو کچە بە شێوەیەکی بەرچاو ساردترە. کایرۆ بە خێرایی هەست بە گۆڕانکارییەکە دەکات، بە نیگەرانییەوە کایرۆ دەپرسێت، ئایا شتێکی هەڵە هەیە؟ جۆناسان دان بە نائومێدی خۆیدا دەنێت لە چیرۆکەکەیدا و بە گونجاوی نازانێت بۆ قوتابخانە. لە کۆتاییدا دان بە لێهاتوویەکەیدا دەنێت، بەڵام ئامادە نییە نمرەی باش بۆ ئەم جۆرە چیرۆکانە دابنێت. نیگەرانە لەوەی خوێندکارانی دیکە ئەم چیرۆکە ببینن. کایرۆ هەوڵ دەدات ڕوونی بکاتەوە کە چیرۆکەکەی ئەوەندە تایبەت نییە کە ئەو لێکی داوەتەوە، بەڵام جۆناسان ڕەتی دەکاتەوە گوێی لێ بگرێت، هەم چیرۆکەکەی و هەم ئەو پەیوەندیەی کە هاوبەشیان کردووە ڕەت دەکاتەوە و پێی دەڵێت پەشیمانە لەوەی متمانەی پێ کردووە. کایرۆ بە ئازار و توڕەییەوە تۆڵەی خۆی دەکاتەوە و نووسینەکانی جۆناسان بە بێ ئیلهام و مامناوەند ناو دەبات و بەڵێن دەدات لەو جوانتر بنووسێت، مشتومڕەکەیان پەرە دەسێنێت و کایرۆ جۆناسان تۆمەتبار دەکات بەوەی ئیرەیی بە نووسینەکانی دەبات. جۆناسان کە هەوڵ دەدات بە پیشەیی بمێنێتەوە، گرنگی پاراستنی سنوورەکان لە پەیوەندی نێوان مامۆستا و خوێندکاردا دووپات دەکاتەوە. کایرۆ هەست بە خیانەت دەکات و شوێنەکە بەجێدەهێڵێت. چیرۆکەکەی لە سندووقی پۆستی ئیداریدا بەجێدەهێڵێت. ئەو ئێوارەیە جۆناسان لەگەڵ بیاتریس باسی چیرۆکی کایرۆ دەکات. گێڕانەوەکە باس لە دروستبوونی هەستی خۆشەویستی نێوان مامۆستا و خوێندکارە. لەم نێوەندەدا کایرۆ شەوەکەی لەگەڵ وینی بە خواردنەوە بەسەر دەبات. وێنەی گەمژانە دەگرن و تەنانەت گاڵتە بە بۆریس دەکەن. لەناکاو جۆناسان پەیوەندییەکی لە نووسینگەی بەڕێوبەری قوتابخانەکەوە پێدەگات، بەڕێوبەری قوتابخانەکە تۆمەتباری دەکات بەوەی پەیوەندییەکی نەشیاوی لەگەڵ کایرۆدا هەیە. جۆناسان بە سەرسوڕمانەوە ئینکاری هەموو شتێک دەکات و تۆمەتەکان ڕەتدەکاتەوە. بیاتریس دڵنیا دەکاتەوە کە هیچیان لە نێواندا ڕوونەداوە، بەڵام بیاتریس جەخت لەوە دەکاتەوە کە پیشەکەی و هاوسەرگیرییەکەی دەتوانێت بخرێتە مەترسییەوە ئەگەر ئەو قسەیە ڕاست بێت. ڕۆژی دواتر کایرۆ پۆلەکەی بەجێدەهێڵێت بۆ ئەوەی بەشداری کۆبوونەوەیەک لەگەڵ بەڕێوبەری قوتابخانەکەیدا بکات، لە کاتێکدا جۆناسان بەردەوامە لە وانەوتنەوە، وینی بە شێوەیەکی دیار دڵتەنگ دەردەکەوێت بەهۆی نەبوونی کایرۆ. دوای وانەکان، وینی لە جۆناسان نزیک دەبێتەوە و پێی دەڵێت کە کایرۆ چەندە بۆی گرنگە. جۆناسان لە ڕووی سۆزدارییەوە کشاوەتەوە، ئامادە نییە دەستگیرانداری بکات. لەگەڵ پەرەسەندنی کردەوەکانی کایرۆ، جۆناسان بانگهێشت دەکرێت بۆ کۆبوونەوەیەک لەگەڵ بەڕێوبەرایەتی قوتابخانەکە. جۆناسان و کایرۆ بە وردی پرسیاریان لێدەکرێت سەبارەت بە نزیکبوونەوەیان لە پۆل و دەرەوەی قوتابخانە. وەڵامەکانی کایرۆ ئاماژەن بۆ پەیوەندییەکی قووڵتر، ئەمەش وایکرد جۆناسان بە قووڵی نیگەران بێت لە ژیانی پیشەیی و ناوبانگەکەی. کاریگەرییە بەردەوامەکانی کایرۆ دەبێتە هۆی ئەوەی کە بەڕێوبەری قوتابخانەکە جۆناسان لە کارەکەی دوور بخاتەوە. لە کاتی دەرچوونی لە کۆبوونەوەکە، بۆریس ئاگاداری دەکاتەوە کە ڕێز لە سنوورەکان بگرێت. جۆناسان زیاتر هەست بە گۆشەگیری دەکات. لە ماڵەوە جۆناسان بیاتریس لە دەرکردنەکەی ئاگادار دەکاتەوە، بەڵام دوودڵ دەبێت لە ئاشکراکردنی هەموو شتێک. لە کۆتاییدا دان بەوەدا دەنێت کە هەستی بۆ کایرۆ هەیە. گفتوگۆکەیان بە خێرایی دەگۆڕێت بۆ دەمەقاڵییەکی گەرم. کە دەگاتە لووتکە، بیاتریس ڕایدەگەیەنێت کە داوای جیابوونەوە دەکات. لەم نێوەندەدا وینی ڕووبەڕووی کایرۆ دەبێتەوە و ئاگاداری دەکاتەوە کە کارەکانی دەتوانێت ژیانی پیشەیی جۆناسان تێکبدات. کایرۆ نیگەرانییەکانی وینی ڕەتدەکاتەوە، دۆخەکە وەک گەورەترین سەرکەوتنی خۆی دادەنێت و دەست دەکات بە نووسینی لە چیرۆکەکەیدا. ئەو پاساو بۆ کارەکانی دەهێنێتەوە و وەک تۆڵەسەندنەوەیەک لە ڕێزنەگرتن و متمانە نەکردنی جۆناسان پێی وێنا دەکات. چیرۆکەکەی کایرۆ باس لە دەرئەنجامی ئەو هەڵسوکەوتە نادروستەی جۆناسان دەکات. باسی ئەو ئاژاوەیەش دەکات کە دروستی کردووە. لەگەڵ تەواوکردنی نووسینەکەیدا دادەنیشێت. وا دەردەکەوێت کە ڕازییە بەوەی بەرامبەری کراوە. بەم دیمەنەش کۆتایی بە فیلمەکە دەهێنین.